هەمووتان لە دواوە بێنە باشە بەڵێن بێ تا لە ڕێی ڕاستیدا تا و توانا لە جەستەمدا بێت من ئەی سەروەری زانا خۆم بە ستایشگەری تۆ دەزانم هەمیشەش ستایشگەری تۆ دەبم وە گوتەکان لەسەر پایەی ئاینی ژیان بە یاریدەی ئەندێشەی چاک ئەنجام دەدەم هەموو ئەو کار و کردەوانەی بە یاریدەی ئەندێشەی چاک دێنە بەرهەم ئەنجام دەدەم.